ئیتر باوژنەکەم دیسانەوە چوە بنکڵێشەی باوکم وتی ئەبێ شوو بکاتەوە، نابێ وابێت، ئێمە ناتوانین بەخێوی کەین و ئەمە کچێکی هەیە و تر زۆر زۆریان لێ کردم، وەڵا ئێمە ناتوانین ئەوە بەخێو بکەین، شوو بکە بڕۆ کچەکەشە بەرە لەگەڵ خۆتە. ئەم شتانە پیاوێکی تریان بۆ دۆزیمەوە، ئەویش 12 ساڵ لە خۆم گەورەتر بوو، ئەندامێکی بوو لە هێزە ئەمنیەکان. ئەمیش هەر ڕازی نەبووی تۆ؟ ڕازی نەبوو، نەم ئەویست زەواج بکەمەوە. هێشتان تەمەنت نەگەشتبووە 18 ساڵ؟ نا نەوەڵا. ئەمە چۆن مارە کرای؟ ئەمەشە لای مەلا مارە کرا، بەڵام ئەمە دوای فترەیە بردیانمە مەحکەمە بۆ مارەکردن. بەڵێ بەس یەکەم جار لای مەلا بوو. ئیتر هەرچۆنێک بێت ڕازی بووم کە شووی پێ بکەم، چونکە وتیان ئەگەر ڕازی نەبی کچەکە دەفرۆشین. منیش لە تاو گیانی کچەکەم وتم باشە. کەچی کە ڕازی بووم بە زەواجەکە وتیان تۆ جارە تازەیت لەگەڵ ئەم پیاوە با کێشە بۆ دروست نەبێ کچەکەم مەبە. وتم باشە ئەو خۆی مناڵی هەیە، کچەکە بام مناڵەکەم بەرم. وتی ئەی باشە مناڵی هەیە بەس خۆ مناڵەکان لای تۆ نییە، ئەو لەوانەیە قبوڵ ناکا، با جارە فترێک ئەوە بڕوە دوای ماوەیەک کچەکە تێینەوە. چونکە ئەم پیاوە ژنی هەبوو، تەڵاقیشی نابوو، لە شوێنێکی تر ئەژیان ئەوان، من لە خانووی کرێیا بووم. ئیتر دوای چەند ڕۆژە من هەر ئەم و تەلەفۆنم ئەکرد، ئەم وت باشە با مناڵەکەم ببینم، تەمەنی چەندێک بوو کچەکەت؟ ئەو کاتە 2 ساڵ بوو کچەکەم. باشە کچەکە نەئەگریا، تۆی نەئەناسی و مەسەلەن داوای تۆی ناکرد؟ هیچیان پێ نەئەوتم. من کاتێک بەجێشم هێشت بە گریانەوە بەجێم هێشت، وتم یعنی بە ئەمەلی ئەوەی وتم چەند ڕۆژێکی تر ئەیبەمەوە بۆ لای خۆم، یعنی ئەو پەڕی هەفتەیە 2 هەفتەی تر ئەیبەمەوە بۆ لای خۆم، شتەکانی تێ ئەگەیەنم ئەمانە. کەچی هەر تەلەفۆنمە کرد، هەر جارو بیانوێکیان بۆ دۆزیمەوە. دوای چەند ڕۆژێ وتیان وەڵا پیاوێکمان دۆزیوەتەوە، ئەمە تومەس، ئەو کات پێش ئەوی من شوەکە بکەم پیاوەکەیان دۆزیوەتەوە مناڵە کچەکەی من بن بۆ پیاوە بۆی بەخێوی کات، پیاوێکی دەوڵەمەند بووە. هەر کە من زەواجم کردو ئەکسەر مناڵەکەشمیان یاوە بۆ پیاوە. وتم باشە ئێوە چۆن شتی واکەن بێ پرسی من و ئەمانە، قەی ناکە؟ وتیان قەی ناکە و دەوڵەمەنە و با ژیانی وەکو تۆ نەبێت و ئەمانە، نەیان وت فرۆشتومانە. دوایی خوشکەکەم پێی وتم، وتی وەڵا شتێکی وا هەیە فرۆشتویانە و کەسیش نازانێ ئەوانە بە کێ. تی وتم تخوا هەرچۆنە بێ بۆم بدۆزەرەوە ئەو پیاوە کێیە و ئەمانە. وتی من هەوڵی خۆم ئەیەم. نەتەتوانی بچی لە شوێنێک سکاڵا بکەی، مثلەن کەسێکی تر هاوکاریت بکات، داوای هاوکاری لە شوێنێک بکەی؟ ئەوەنە وەزعم خراپ بوو، لەبەرئەوەی ئەم پیاوە ئەونە دڵی پیس بوو نەیهێشت بڕۆمە دەرەوە. یەعنی کە ئەشچووە دەرەوە درگاکەی لەسەر داخستم، نەیهێشت بڕۆمە دەرەوە، تەنانەت مارکێتەکەی لە ماڵی خۆشمانەوە. کە ئەشچووەوە بۆ دەوام کەسێکی دائەنام ڕاقەبی من بکە بۆ بزانە چیەکەم و چی ناکەم. 2 ڕۆژ ما بۆ ئەم مارکێتە دنیای ئەهێنایە سەرم، نەی ئەهێشت بچم بۆ یەک شوێن، نەم ئەتوانی. ئیتر 2 مناڵیشم لەم هەبوو، کچ و کوڕێکیشم لەم بوو. چەندێک لەگەڵ ئەم ژیای؟ تقریبا 3 ساڵ. چۆن جیابوویتەوە؟ هەر پرسیاری باسی ئەوەت کردوتت ئەم پێی وتوم ئەبێ خۆت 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 و مناڵەکان بژێنی، من وەزعی مادیم باش نییە، ناچار بووم ئیشم کردووە. ئیشی چی دەکرد؟ یەکەم جار زۆر دڵی پیس بوو، نەیهێشت هیچ بکەم، یعنی ئیگنە خۆم حەزمە کرد ئیش بکەم، ئەم شتێک ئەکەم، نان ئەکەم، شتێک ئەکەم، ئەی وت نەخێر نابێ شتی وا بکەی. تەنانەت هەر فترەی یەکەمی زەواجی مۆبایلم پێ بوو، دوای مۆبایلەکەشی لێ سەندم. ئیتر خۆم هەرچۆنە بێ خوشکەکەم مۆبایلێکی عادی بۆ هێنام، بە دزی ئەوە پێم وتم با هەر ئاگام لە خوشکەکەم بێ، ئینە مۆبایلیشم پێ نەبوو. ئیتر وتی تۆ بێ ئیش بکەی، من ناتوانم ئەوە تۆ بەخێو بکەم و ئێوە بەخێو بکەم و مناڵەکان بەخێو بکەم، ئەبێ ئیش بکەی. وتم باشە من دەست دەکەم بە نانکردن، من خۆشم پێشووتر حەزمە کرد بیکەم. ئیتر خۆم نانەکەم دروستە کرد لە ماڵەوە، ئەویش خۆی ئەیبرد ئەیگەیاند بۆ شوێنەکان، هەر خۆشی پەیوەندیەکانی وەرەگرت کاتێک کە تەلەفۆنیانە کرد. نەی پارەی نانەکە بۆ کێ بوو؟ ئەمە ئەو ئەمە بوو هەمووی مەسرەفات و شتی ماڵی پێ کرد؟ ئارۆڵ. من هیچم لا نەبوو، هەر پارەیەک، چونکە خۆی ئەڕۆشت پارەکەشی وەرەگرت، نەیەیا بە من، دەی خۆم مەسرەفتانەکەم. ئیتر ڕۆژێکیان بیری چوو بوو داخە، سەرم کرد درەکەی دانەخستووە. منیش ڕێک مناڵەکانم هەڵگرت و ڕۆشتم بۆ ڕێکخراوێک. ڕێکخراوەکەش لە پڕێکان بڕیارت دایان پێشتر هەر بەتەما بووی؟ پێشتریش هەر بەتەما بووم، بەڵام بۆ من ئاڕەخسا، یعنی چونکە دایمە درگای داخست، بەڵام سوتفە ئەو ڕۆژە بیری چوو بوو کە درگاکە داخە، نازانم چۆن، یعنی خوا منی خۆشویست بەڕاستی کە ئەو شتە بیری چوو بوو درگاکە داخە. منیش ڕۆشتم بۆ یەکێک لە ڕێکخراوەکان، ڕێکخراوەکەش ناردیانم بۆ shelter، shelter یش بە یارمەتی ئەوان هەرچۆن ئەبێ جیابوومەوە لەو پیاوە. مناڵەکانت برد لەگەڵ خۆت؟ بەڵێ. باشە. لە مەحکەمە مناڵەکان درا بە من، بەڵام زۆر زۆر هەوڵیشیە ئەو پیاوە کە مناڵەکان بەرە بۆ لای خۆی، بەڵام قانون مناڵەکان نییە بە من. ڕێکخراوەکە پارێزەر و شتیان بۆ گرتی؟ بەڵێ. باشە. بەڵێ ئەوان هەموو شتێکیان بۆ کردم، یارمەتیانیان. ئیتر خۆم دوای لە shelter لەسەر ئیزنی خۆم، لەسەر ڕەزامەندی خۆم ڕۆشتم لەوێ، ڕۆشتم بۆ شارێکی تر دوور لەوێ. ئیتر خۆم خانوم بە کرێ گرت، دەستم کرد بە ئیشکردن، من هەر نانکردن، هەنە کاتیش خواردن دروست دەکرد بۆ ماڵان، هەنە کاتیش زۆر بە کەمی ئەوان چونکە مناڵەکانم ورد بوون، هەنە کاتیش زەرور بوایە ئەڕۆشتم بۆ ماڵ پاککردنەوە، بۆ نۆ چەند سەعاتە ماڵم بۆ لەم پاککردنەوە. فەترەی کە بە تەنیایی هیچ ئاستەنگییەک نەهاتووەتە ڕێت، مثلەن کەسانی خراپ نەهاتوونەتە ڕێت ژیانت لێ تێک بدەن، ڕووبەڕووی ئەو شتانە نەبوویتەتەوە؟ لەبەرئەوەی گەنجی هێشتان. ئەکید تووشی ئەو شتانەش بووم، یعنی بۆ نمونە هەنێک کات کە ڕۆشتم بۆ ماڵەکان مەسەلەن پیاوی ماڵەکە ویستوێتی مەسەلەن لێم نزیک بێتەوە یان شتێک، بەڵام بە ئاشکرا نا، وەکو ئەها هەوڵی نزیک بوونەوەی یاوە کە زانیوەتی من هین نیم تەن ڕۆشتمەتەوە ئەو ماڵە، چونکە بەڕاستی حەزم ناکرد یعنی نەم ئەتوانی تووشی کێشەیەکی تر بم، خۆم کێشەی کرێخان و کێشەی پاری مۆلیدە ئەم لا ئەو لا نەم ئەتوانی دیسانەوە تووشی کێشەیەکی تر بم. ئێستا وەزعی مادیتان باشە؟ ئەو باشە نییە بەڵام زۆر باشە، بەڵام ئەتوانم بژیم، ئەتوانم مەسرەفی مناڵەکانم بکەم لە خوا بەزیا بێت. ناتەوێت جارێکی تر زەواج بکەیتەوە؟ ئەبەد نامەوێت، چونکە بەڕاستی نامەوێت مناڵەکانم وەکو خۆمیان لێ بێت، ئەمەوێت هەموو ژیانم تەرخان کەم بۆ مناڵەکانم. باشە کچەکەت، چارەنووسی کچەکەت ئەوەی کە وتت دیار نییە و ئەوە. ئێستەش هەر هەوڵەیەی کەوا بیدۆزیتەوە بە دوایە گەڕاوی؟ ئەکید هەوڵدەم. هیچ سەرەداوێکت دەست نەکەوتووە؟ ناوەڵا چەند پلانیشمان لەگەڵ خوشکەکەما دانا بۆ ئەوەی ئەم شتە لە باوژنم و باوکم دەرکا، هەرچی ئەکا نازانم بۆ نایەڵێ، هەرچی یەعنی هەموو ڕێگایەکمان تاقی کردۆتەوە، ئیتر هەر لە هەوڵیشام ئەکید ئەبێ بیدۆزمەوە. لێرەشەوە داوا لەو کەساکەم کە مناڵەکەی منی لایە بۆم بگەڕێنێتەوە، چونکە بەڕاستی بیرکردنەوە ئێستا ئەوە بێ تەمەنی چەند ساڵ بێ؟ 7 ساڵ. ئەبێ 7 ساڵ بێت. ئەتەوێ لێرەوە چی بڵێیت؟ ئەمەوێ بڵێم تکا لە باوکەکانەکەم ئەگەر ژنیش ئەهێنیتەوە دوای ئیتر تەڵاق بێ دوای مردنی ژنی یەکەمە بێت ئاگاو لە مناڵەکان نەبێ بە تایبەتی کچ چونکە بەڕاستی کچ زۆر گوناحە یعنی کوڕ هەرچۆنێ بێ کوڕیش هەر گوناحە بەڵام کوڕ هەرچۆنێ بێ ئەتوانێت مەسەلەن ژیانێکی خۆی دروست بکە بەڵام کچ زۆر زۆر گوناحە بۆ هیوادارم ئاگاتان لە کچەکانتان بێ تکاشتان لێ ئەکەم با تەمەنی هاوسەرەکان ئەوەنە زۆر نەبێت چونکە بەڕاستی گەورەترین کێشەیە ئەو شتە کە تەمەنەکە زۆر زۆری فەرق بێت چونکە من تۆ ئەگەر ساڵ بووم. خۆت زۆر زۆر بچووک نەبوویتایە تەمەنەکەش فەرقی هەبوایە تەسەورەکەی تووشی هەمان کێشە ببوویتایەتەوە یان بە دڵی خۆت بوایە؟ خۆی ئەگەر بە دڵی خۆت بێ گەر تەمەنەکەش زۆری فەرق بێ بڕوا ناکەم کێشەی لەوانەیە کێشەیەکی ها بچووک هەبێ لە بەینتانە ها بیروڕا ئەم شتانە بەڵام کە بە دڵی خۆشە نەبێت و مناڵیش بیت و هیچ ئەزموونێکیشە نەبێت و زۆر لە خۆشە گەورەتر بێ بەڕاستی کێشەیەکی زۆر زۆر گەورەیەوە. ئێستا تۆ پەشیمان نیت هیچ لەو زەواجانەی کەوا بەجێت هێشتوون؟ ئەکید پەشیمان نیم. ئێستەش وایە هەمان بڕیارت هەیە؟ ئەکید هەمان بڕیارمەیە.